لە مێژەوە وتراوە دراوی هەر وڵاتێک هێزی ئابووری و جۆڵێنەری بڕیارە سیاسیەکانیەتی. بەشێک لە هێزی ئابووری زۆرینەی وڵاتانی جیهان لەم ژوورە بچووکەی ماڵێک لە سلێمانی کۆکراونەتەوە. ئەم پیاوە پارەی 7 کیشوەر و زیاتر لە 140 وڵاتی وەکو حەزێکی تایبەت لە ماڵەکەی خۆیدا هەڵگرتووە. ڕەفیق تۆفیق بۆ یەکەم جار لە ساڵی 1988 کە ئەو کاتە تەمەنی تەنها 12 ساڵ بوو دەستی بەم کارە کردووە. خولیایەک بووە لە مێشکمە چەندین جار پارەیەکی کەمم پێ بووە، پێویستم پێی بووە، نەمیتۆ بۆ خۆمی خەچکەم و ئەم پارانم پێ کڕیەوە پەیام کردووە. ئیتر هەر یەکێک لە شوێنێکەوە خزمێک کە سوکارێک بۆی هێناوم و وەکو هیوایەتێک هەتا ئێستا پاراستوومە و بەردەوامی شەرەی پارێزم. ئەمەیان کۆنترین پارەیە کە دەستم کەوتبێمە ڕۆبڵی ڕووسیی 1990 کە دەستم کەوتووە. ڕەفیق پیشەی قوماش فرۆشە، بەڵام لە هەر شوێنێک هەر دراوێکی کاغەس یان ئاسن ببینێت کە ئەو نەیبێت دەیکڕێت و لە ماڵەکەی خۆیدا دەیپارێزێت. کوڕێکی پورم لە ئەمریکای لە ساڵی 1976ەوە زیاتر ئەو بۆی هێناوم بە هەدیە، تایەتی بۆیشی کڕیوم، تایەتی بە هەدێش بۆی هێناوم. بەشێکی کەشی ئەوانەی کە لە کوردستان و لە سلێمانی هەبوو لە نووسینگەی دراوەکانیا بەدەست یەکێکەوە بینی بێتم بە هەر سەعرێک داوای کردبێت من لێم کڕیوە. تایەتی پاری تا کۆن بۆ مە بڵین 2003 من لێم کڕیوە بە 100 دلار، 100 دلارەکە 4000 دیناری سویسری کردووە کە من لێم کڕیوە. بینیومە بەدەستیەوە نەیزانیوە ئەو پارە چیە، یا هیچ وڵاتێکە من وەکو هیوایەتێکە بینیومە کۆن بووە پارەکە. پارەیەکی وڵاتی هین بوو، ڤەنزوێلا بوو، ئەو بەلایەوە ئاسایی بوو، من لێم کڕی بە 100 دلار. دازانم ناوی پارەکە دینارە. ڕەفیق چەند جۆر پارەیەکی هەیە کە تەمەنیان سەر و سەد ساڵە. جگەل لەوەش پارەی هەندێک وڵاتی هەیە کە لە وڵاتەکەی ئەمەوە زۆر دوورن، هیچ کاتێک هیچ پەیوەندییەکی ئابووری لە نێوانیاندا نەبووە. پارەی زمانی شاه هەموو نەوعێتەکانیم هەیە، پارەی ئێسینی تمەنی ئێرانی هەموو نەوعێتەکانیم هەیە، عێراقی هەموو نەوعێتەکانیم هەیە، تورکی هەموو نەوعێتەکانیم هەیە لە بە ئاسن و بە پارەی خاخەزەوە. هی وڵاتانی کە ئەمریکی هەموو نەوعێتەکانیم هەیە. ئەمە پارەی ئیسپانیایی 1950-1958، ئەمەیان هی پاکستانایی 1974-1975، ئەمەیان هی ڤەنزوێلایە. ئەم پارەیان عالمێکی ڤەنزوێلیە. ئەمەشیان پارەی بەنگلادیشیە، دە دیناریە، پارەی خۆیانە، هی بەنگلادیشە. ئەمیش هەر کۆنە تقریبەن 1980-کانە. 33 ساڵ ڕەفیق سەرقاڵی ئەم کارەیە. تاکە ئاواتی ئێستا ئەوەیە کە منداڵەکانی هەمیشە ئەو دراوانە بپارێزن و هەرگیز بۆ پارە نیانفرۆشن. ئەکەم دوای ئەوەی کە خۆشم ئەمە لە دنیانە هەمووی ئەر ئەمرێەوە نامێنێ، منداڵەکانیشم دوای خۆم هیوایەتیان ئەم پارە کۆکردنەوە نەبێ و پەرەی پێبەن و بیپارێزن بۆ وەکو ئەرشیفێکی نەتەوەی وڵاتەکەمان هەر بمێنێ و هیوادارم نەیفەوتێنن بە هیچ سعر يا قبيش عليك.